هاتنی پێغەمبەران سەلامی خوایان لێ بێ بەو پەیامە ئاسمانیەوە کە هێناویانە و هەموویان تیایا هاوبەشن کە ڕیشەی پەیامەکە و ئەسڵی پەیامەکان هەموویان بریتین لە ان اعبدوا اللە واجتنبوا الطاغوت، خوا بپەرستن و لە طاغوت دوور کەونەوە. پەرستنی خوای پەروەردگار یەعنی تەزکیە کردنی ئینسان لەسەر ڕێبازی پێغەمبەران، پەروەردە کردنی ئینسان لەسەر ڕێبازی ئەو کەڵە پیاوانەی مێژوو کە خوای پەروەردگار پەروەردەی کردوون. هەروەها پەرستن یەعنی ناسینی خوای پەروەردگار و وەرگرتنی شەریعەتەکەی بۆ دامەزراندنی دادپەروەری لەناو خەڵکی. هەروەها یەعنی سێیەمین بەشی دەرهێنانی خێر و خێراتێکی کە لەسەر زەمینا هەیە بۆ بەختەوەری ئینسان. بە هەر سێکیان ئنجا عیبادەت دێتە دی. پێغەمبەرانیش هەرچەندە هیچ غەڵەتێکیان نەکردووە نە بەرامبەر بە خوای پەروەردگار نە بەرامبەر بە کۆمەڵگەکەیان و بەرامبەر بە دوژمنەکانیشیان بە بەزەیی بوون چونکە هیدایەتیان بۆ ئەوان ویستووە، بەڵام پێغەمبەران ناڕەحەتی زۆریان لەم ڕێگایەدا چێشتووە. بوونی دوژمن بۆ ئینسانی موسڵمان شتێکی زۆر زۆر ئاساییە و زۆر سروشتیە، چونکە خوای پەروەردگار کە ئەفەرمێ وکذلک جعلنا لکل نبی عدوا، ئێمە بۆ هەموو پێغەمبەرێک و نێرراوی خوای گەورە بۆ نێرراوی خوای بۆ نێرراوی خوا دوژمنێکمان دیاری کردووە. خوای گەورەش ئەفەرموێ وجعلنا کە هەموو پێغەمبەران با هەڵبژێرراوی خوای پەروەردگاریش بن، با باشترین ئینسانی کۆمەڵگەکەی خۆیان بن و دڵنەرمترین و بەبەزەییترین و بەخشندەترین مرۆڤی ئەو کۆمەڵگەی خۆیان بن، تووشی دەردەسەری و موشکیلاتی سەر ڕێگا دێن. لەوەدا تووش دێن کە ئەبێ خەڵکی بگەڕێننەوە سەر ڕێبازی خواویستی. ئەو خەڵکەش هەموویان چون یەک نین و ئامادەی ئەو شتە نین. خەڵکی زۆر جار نایانەوێ ئەو حەقە وەربگرن وەلەو ئەشزانن حەقە و دژی ڕشی ڕائەوەستن وەکو ڕاوەستانی ئەبو سوفیان 21 ساڵ دژایەتی ئەم ئیسلامەی کرد پاشان کە فەتحی مەککە بوو عەباسی مامی پێغەمبەر علیە الصلوة والسلام لە تەنیشتیەوە وەستابوو سەیری ئەو لافاوە خەڵکەیە کرد کە ئەهاتنە ناو مەککەوە، پاشان بە عەباسی فەرموو، اصبح ملک ابن عمک ابن اخیک عظیما، موڵک و دەسەڵاتدارێتیەکەی کوڕی براکەت زۆر گەورە بوو. ئەویش فەرمووی، انها النبوة یا ابا سفیان، فەرمووی ئەمە پێغەمبەرایەتیە، ئەمە مەلیکێتی نیە، ئەمە دەسەڵاتدارێتیەکی سیاسی نیە، ئەمە فەزڵی خوای پەروەردگارە ئەیدا بەو کەسانەی کە خۆی ئیختیاری کردوون، خۆی پەروەردەی کردوون، خۆی ڕایانەهێنێ بۆ ئەوەی قەدەری خۆیان پێ بێنێتە دی. ئەو پێغەمبەرە ئازیزانەش سەلامی خوایان لێ بێ لەسەر ئەو ڕێبازە هاتوون و خەڵکیان پەروەردە کردووە، بەڵام ئەو هەموو دەردەسەری و ناسۆر و میحنەتەیان کێشاوە. حەزرەتی نوح ئەفەرمێ انی دعوت قومی لیلا ونهارا، شەو و ڕۆژ من بانگەوازی خواییمە کرد و ئەم خەڵکەم بانگ کرد بۆ لای تۆ. ئینجا ئەفەرمێ وانی کلما دعوتهم لتغفر لهم، لە قازانجی خۆشیان بووە بۆی تۆ لێیان خۆش بی، جعلوا اصابعهم فی آذانهم، نافەرمێ اناملهم یەعنی سەری پەنجەیان، اصابعهم هەموو پەنجەیان، جعلوا اصابعهم فی آذانهم واستغشوا ثیابهم واصروا واستکبروا استکبارا ثم انی دعوتهم جهارا. بەڵام نەتیجەی ئەم دەعوە زۆرەی حەزرەتی نوح سەلامی خوای لێ بێ 950 ساڵ ئەفەرمێ وما آمن معه الا قلیل قالوا مجنون وازدجر ففتحنا عليهم ابواب السماء بماء منهمر. چونکە خوای پەروەردگار قبوڵ ناکا پیاو چاکانی خۆی کە لەسەر زەمینان بۆ ڕێبازی ئەو تێئەکۆشن و ساڵحی چاکترین هاووڵاتیانی کۆمەڵگەکەی خۆیانن موجریم و خوێن ڕێژ و داوێن پیسێک بێت و خوێنیان بکات و خوێنیان بە هەدەر بڕوا. قالوا مجنون وازدجر ففتحنا عليهم ابواب السماء بماء منهمر وفجرنا الارض عيونا. هەمووی ئینجا گۆڕینی ناموسی کەون یاسا و ڕێسای گەردوون هەمووی لەبەر خاتری اصحاب الکهف انهم فتیە آمنوا بربهم وزدناهم هدی. بۆ اصحابی طالوت کە ئەفەرموێ کم من فئە قلیلە غلبت فئە کثیرە باذن اللە 314 کەس بوون اصحابی طالوت اصحابی بەدریش 314 کەس یا 313 کەس بوون لە ڕیوایەتێکی تر. بەڵام قوڕەیش بۆیان هاتبوو بە ڕووی شەڕ. موسڵمانەکان لە بەدرە بۆ کاروانەکە چووبوون. کاروانەکەی ئەبو سوفیان بۆ ئەوەی ئەو سەروەت و سامانەی لە کاروانەکەیا هەیە وەریگرن و تەعویزی ئەو ماڵە فەوتاوەیان بێ کە لە مەککەیا ئاگریان تێبەردا و قوڕەیشەکان دزیان. یەکی وەکوو سوهەیبی ڕۆمی. سەروەت و سامانێکی زۆری کۆ کردبووە، بەڵام کە هات بەرەو پێغەمبەر علیە الصلوە والسلام بەرەو مەدینە، قوڕەیش کەمینیان بۆ دانا و گرتیان. سوهەیبیش فەرمووی، ئێوە ئەزانن من چەند دەست ڕاستم لە تیر وەشاندنا و جوعبەکەشم ئەوەندە تیری تیایە، ناشی وەشێنم ئیلا وەکوو بەر هەر تیرێک یەکێک لە ئێوەی پێ ئەکوژم. وتیان چۆن ڕێگا دەدەین تۆ کە هاتی ڕەش و ڕووت و چەوساوەیەک و هیچ شتێکت نەبوو چۆن ڕێگا دەدەین بە دەوڵەمەندی ئەو پارەیە ببەی بۆ محەممەد؟ وتی من پارەکەم پێ نییە ئەگەر پارەکەتان بدەم بدەمێ ڕێگا مەدەن بچمە لای بچمە لای محەممەد؟ وتیان بەڵێ. وتی پارەکەم لە فڵان جێگا داناوە بڕۆن وەریگرن. و مەعلومیشە ئەو سیقەیە یەکسەر کە کابرای قوڕەیشی و کەمینی جاهیلی بە سوهەیبیان کردووە چونکە ئەزانن سوهەیب درۆیەک ناکات دیارە و لە مەسڵەحەتی سوهەیبیش نیە درۆ کردن با زاهیرەکەشی ئەوە بێت کە لە چواردەوری کەمینە و لەوانەیە بیکوژن. بۆیە کە گەیشتە مەدینە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام فەرمووی، ربح البیع یا ابا یحیی، ربح البیع یا ابا یحیی. چونکە ئینسانی موسڵمان پارە و ئیمکانیاتی دونیا لە دەستیایەتی، وەکو یەکێتی نیە لە دڵیایەتی، بەڵکو لە دەستیایەتی، وەکو ئەهلی جاهیلیەت نیە نقومی ژێر ڕێسای جاهیلیەتی دونیایی بووبێ لەبەر خاتری تێرکردنی فەرجی. یا تێرکردنی سکی، چونکە باوەڕی بە قیامەت نیە و ئەیەوێ لەسەر حسابی خوێن و حقوقی من و تۆ لە موددەی 70 ساڵە کە ئەژی 35 ی شەوە ئەفەرمێ خوا ئەفەرمێ هو الذی یتوفاکم باللیل ویعلم ما جرحتم بالنهار ئەیەوێ لە موددەی 35 ساڵەکەی تری تەمەنیا تۆڵەی شەوەکانیشی بکاتەوە لەسەر مەلەزات و فسق و فجوری دونیای. لەبەر ئەوە لە سەرەتاوە باوەڕی وایە کە میکاڤیللی ڕاست دەکا کە ئەڵێ الغایە تبرر الوسیلە. بۆ گەیشتن بە ئەنجام هەموو ڕێبازێک کە ئیگریتە بەر جائیزە. بەڵام ئێمە ڕێبازی پێغەمبەرانمان گرتووە و پێمان وا نییە یەکێک بە درۆ بێنین بۆ ئیسلام. وەلەو درۆ کردن بێ بۆ پێغەمبەر علیە الصلوە والسلام وەکو کە لە عیلمی حەدیسا هەیە وضاعون ئەوانەی کە حەدیسیان دانابوو ئەیان وت وتیان کاتێک کە ئەهلی حەدیث علەمای حەدیث پێیان وتن یان وت پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمیان من كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار ئەو کەسەی درۆیەک بە دەمی منەوە هەڵەبەستێ بۆ حەدیثێک با شوێنێک لە ئاگری جەهەنەما بۆ خۆی دانێ. بەڵام ئەو وەضاعونە ئەوانەی کە حەدیثیان دائەنا ئەیان وت نحن كنا نكذب له لا نكذب عليه ئێمە درۆمان بە دەمیەوە دروست نەئەکرد، درۆمان بۆ ئەکرد بۆی خەڵک بێنینە ناو ئیسلامەوە، بەڵام هەردوو سیفەتەکەی حەدیس هەر مەرفوزن و بە حەدیسی مەوزوع حساب. ئیسلام پەیامی خواییە و پێویستی بەوە ناکا ئێمە درۆی بۆ بکەین. بوونی قەوارەی ئیسلامی لەسەر ئەم ڕێبازە، ڕێبازی پێغەمبەران، هیچ شتێکیش نەکەی جاهیلیەت لێت قبوڵ ناکا. ئەبوبەکری سدیق ڕەزای خوای لێ بێت لە یەکەم جارا کە چوونە کەعبە هیچ شتێکی نەوتبوو ئیلا وتنی لا اله الا اللە کە نەبێت، بەڵام قوڕەیش تەحەمولی ئەو لا اله الا اللە یان نەکرد و پەلاماری ئەبوبەکریان دا حەتتا لە چوارپەل کەوت و بورایەوە، کەس و کارەکەی بە چادرێک یا بە شتێک خستیانە سەری وەک بەتانیەک و بردیانەوە بۆ ماڵەوە و پێغەمبەریش علیە الصلوە والسلام لێدانێکی زۆریشی بەرد. چونکە دروستبوونی ئەندامێکی موسڵمان لەسەر ڕێبازی پێغەمبەران کارێکی زۆر گەورەیە، تۆ بە تا لە قوتبی منجمدی جنوبی. ئەگەر چوویتە ئەوێ ئەڵێی ئۆخەی الحمدللە لەم ناوە ئیسلام هەیە چونکە منی لێم، چونکە بوونی تۆ بوونی دەعوەی خواییە و دەعوەی پێغەمبەرانە. جاهیلیەتیش ئەوە قبوڵ ناکا. لە کام وڵاتی زۆر دیموکراسیەتە قبوڵ ناکا. بۆیە سەرپۆشی دوو کچی مەغریبی لە سانەوی لە هەموو فەرەنسایە بوو بە زەجەیەکی گەورە و جێگایان نەبۆوە لە مەکتەبەکانا هەتاکوو ژنەکەی میتران، فرانسۆ میتران، خۆی دەستی گرت و بردنیەوە بۆ مەکتەبەکە. کەوابوو زیادبوونی قەوارەی ئیسلامی مومکین نیە جاهیلیەت قبوڵی کات، جاهیلیەتیش یەک جاهیلیەت، کوفریش یەک جۆرە کوفر. خوای گەورە فەرمی ولتجدن اشد الناس عداوة للذین آمنوا اليهود والذین اشرکوا. جوولەکە لە هەر شوێنێ بن دژایەتی ئێمەن و دوژمنێکی سەرسەختی ئێمەن. والذین اشرکوا عەینە شت لەیەک قاڵبێکان شرکیان لە تەسەوری ئیعتیقادیا بێ خوا نەناسن یا بڕوایان پێی نەبێ یا شرکیان لە عیبادەتیا بێ یا شرکیان لە مەجالی تەشریع و یاسا و ڕێسایا بێ وەکو یەک بن.